ئیمامی ئەبو موسلیمی خەولانی کە یەکێکە لە ئیمامە گەورەکانی تابعین ڕەحمەتی خوای لێ بێ زیکری خوای زۆر دەکرد. ڕۆژێک لە شوێنێکا دانیشتبوو نەفی ئەم پیاوە شێتە ئەویش فەرمی کوڕەکەم یا فەرمی لە ڕوایەتێکا فەرمی برازاکەم براکەی من ئەوەی من کە زیکری خوا دەکەم شێتی نییە دەرمانی شێتیە دەرمانی شێتیە بۆیە دەبینی کاکەڵی زۆر مەڕۆ ناو دینەوە شێتە بی. باشە پێغەمبەران سەلامی خوایان لەسەر بێ بۆ کەسیان شێت نەبوون؟ سەحابەیە شێتمان نەبینی، تابعینێ شێتمان نەبینی، ئیمامێ عالمێ گەورەی شێتمان نەبینی، فڵان کەس ئەوەنە عیلمی خوێنا شێت بوو، وەڵا عیلمی نەخوێناوە هیچ نازانێ فەقیرە. ئینسان هەتا زیاتر عیلم بخوێنێ شەرعی زیاتر عاقڵە بێ. هەتا زیاتر بڕاتە ناو دینەوە زیاتر عاقڵە بێ، بەڵام دینی ڕاستەقینە نەک توندوتیژی کە بەپێی دین نەبێ. فەرمووی نەخێر ئەمە شێتی نییە من زکری خوا دەکەم ئەوە دەرمانی شێتیە دەرمانی شێتیە چونکە لە ڕۆژی قیامەتە خوای گەورە دەفەرمێ لە قورئاندا ئەهلی دۆزەخ دەڵێن ئەگەر ئێمە عاقڵ بووینایە نەبووینە ئەهلی دۆزەخ ئەگەر ئێمە تێگەشتوو و ژیر بووینایە نابووینە ئەهلی دۆزەخ. بۆیە ئەگەر پێت خۆشە لە قیامەت لە ساحەی مەحشەر سەربەرز بی بەیانیان سەد جار بڵێ سبحان اللە و بحمده ئێوارانیش بە هەمان شێوە سەد جار بڵێ سبحان اللە و بحمده ئەو کاتە ئینشاءاللە لە قیامەت زۆر دڵخۆش دەبیت.